السلام علیکم و رحمة اللە و بەرەکاته سڵاو و ڕێز و حورمەت بۆ هەموو لایەک بۆ دامس و هیرن و ژنان و پیاوان و کچان و کوڕان ئەرە وەڵا بۆ هەر هەمووی بەڕاستی کوا با ئەمانە داخەم ئەم عەشیرەت و شتانە کاکە ئەرە وەڵا باشە ئازیزانی من هەمووتان بەخێر بێن سەر چاو ئەرێ بابزانم شتەکان تەواوە پێرفێکتە پێرفێکت نیە وەڵا ماشەڵڵا ئەوە چییە و ئارام ئەحمە کاک ئەمە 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 حەشرە حەشر کاکە ئەوە چییە تۆ تۆ بەڵای تۆ چیت کاکە بە قوربانی ئێوە عەزیزان و خۆشەویستان زۆر زۆر سپاسی هەموو لایەکتانەکەم هیوادارم خۆ پێغەمبەر سەلامەتتان کە ئەها ئازیزان سایری کەن جا کاک ئەوە شێلمی دەشتی پێنجوێنە سەیری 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 ئا کاک ئاها عەزیزان ئەوەت مەڵێن شێلمی کوڵاو لە ئەوروپا نیوە ئەوە هەر لە پێنجۆنە حیاتەکەەوە شێلم هاتووە و لەگەڵ دۆشاوە تێکەڵ تێکەڵم کردووە تەرتیبات و بەبێ ئێوە ناخۆش دوایی تێیەکەوم کاکە گیان بە کوێرایی چاوی پارتی و یەکێتیەوە ئەرەوە ئەوەت مام شێلم یاخوا بەخێر بێن خۆشەویستانی ئارام ئەحمەد بەخێر بێن سەر چاو ڕێز و ئیحترامە وەڵای ئەم شەو ئاوا بۆی دابەزیوم بەم جلە کوعە تۆزێ با تۆزێ خوا ئاوا ئەو تا ناوقەوەشێشم پیشان با برا با تۆزێ خۆزکەلانە بم ئەی هاوار کورە کاکە بۆ خاتی خۆ ئێوە بۆچی واکەن کاکە گیان ئاوا تەواوە ئەی تەقێنێ بە زاتی خوا ئەرە وەڵا بەخێر بێن یەک دوو دقیقا وەسین هەتاوەکو هەموو بەڕێزان کۆ بنەوە دوای کۆمەڵی قسەتان بۆ کەم و ئیتر بەخواتان ئەسپێرم تا لایڤێکی تر ئازیزان پەیج و مەیج و شتەکەم جارێکە بە مۆقەتی داخراوە و فەیسبووک هەر ئەڵێ پەلە مەکە و بە کاتیە و بە تایدلکە و بە نازانم چییە ئیتر منیش چاوەڕوانم بزانم چۆن ئەبێت ئەرەوەڵا قوربانی ئێوە یاخوا بەخێر بێن سەر چاوەکانی ئارام ئەحمەد ئەرەوەڵا ڕێز و ئیحترام بۆتان هەیە ئەوە نیشمان نەماوە بۆ سەری ساڵ کوڕینە ئەوە ساڵێکی لە تەمەنمان ڕۆیشت ئای تخوای کوێرایم دایە بەخوا چاک ئەو هەموو ساڵەمان بە خۆڕایی کوشت شەڕی ئەم یەکێتی و پارتیە ڕەبی خوا بە بەناو دەمیانە ئەرەوەڵا کاکە نا ئەوە بە کراسی سپیەوە بوو جاری پێشوو ئێستا بە کراسی ڕەشەوە بزان بە کراسی ڕەشەوە هەمی ڕەش بێت چۆنە یعنی بزانین کەشخەیە کەشخە نییە سپۆرت تیفە سپۆرت نییە ئەلم بابەتانە عزیزان ئەو مەسلەی کە ڕوویە لە ئەوەی هەڵهینە ئەوەی دەخۆ ناونووسکردنی عێراق و ئالم بابەتانە کاکە کەس کوردایەتی بە خەڵک نەفرۆشێ خۆ مەسلەکە کورد و عەرەب و تورک و تورکمان و ئەمانە نییە کاکە سەرچاوی خوا بەخێر بن هەموو لایەکتان خۆشەویستە تەنها سەرژمێریە بۆ هەموو عێراق نەوەڵا قاچی زاخۆی کامانەیە ئەوە نەبابە ئەمە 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 هینە ئەمە ناوی شێو شتەیە ئەمە ئەمە شاڵە کاکە ئەمە من نازانم کوێیە بەڕاستی تەخۆ چوزانم شاڵی کوردی و کوردەواری خۆمانە کاکە گیان ئەگەر هی زاخۆیش هەیە با با بنێرم قاتێکیش زاخۆیم بۆ بێ کاکە قوربانی ئێوە بم خاڵە سۆرانی گوڵ ئازیزەکەی ئارام ئەحمەد کاک زانای عەزیز چاوەکانتان ماچەکەم یەخوا خۆ پێغەمبەر پشت و پەنای ئێوەی ئازیز و خۆشەویست بێ خوایە ڕووی پارتی یەکێکی ڕەشکەی بۆ خاتری پێغەمبەر ئازیزان ئەم ئەم مەسەلەی کوردایەتی و شتە بە خەڵک مەفرۆشن کاکە ئەمە تەنها و تەنها بۆ عێراقە بە کوردستان و هەموو شوێنەکانەوە بۆ ئەوەی کە بزانن عێراق چەند نفوسە چەنە خەڵکی تێدایە چل ملیۆنە پێ ئەوەیە کورد حەو ملیۆنە شەش و نیوە حەوت و چەنێ ئەمە بۆ ئەمەیە ئیتر ئیلاقەی نییە بەسەرەوە بڕۆ بۆ کەرکوک و بڕۆن بۆ نازانم چێ و ئالەم بابەتانە بۆ نمونە تۆ کەرکوکیت لە پێنجوێن ناوی خۆ دەنووسی تۆر کەرکوکیت کاکە هەوێکە و کەرکوکە تەواو ئەمە چی ئەم فشە فشەی کەن یعنی ئیش و کاتان نییە بەس ئەتانەوێ شت بە کوردایەتی بە خەڵک بفرۆشن کاکە با قوربانی تۆ خاڵە هەڵان گیان یعنی ئیش و کاتان هەر خەریکی دەمە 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 ناخوا کاکە گیانەوە هیچ نییە ئەمە عیراقی بەسەر کورد و عەرەب و تورک و ئەمانەوە نییە ئازیزان هەندێک شتەیە ئەگەر من لەسەری قسە نەکەم ئەوە ئیتر ڕێک تیاچین قوربانی ئێوە بم کاکە هەمووتان ڕۆحن هەمووتان چاوی ئارام ئەحمەدن ڕێز و احترام بۆتان هەیە ئێوە ئازیز و خۆشەویستین ئەوەی کە خەڵکی پاک و خەڵکی شەریف و خەڵکی دژی دزە گەندەڵ و ئالم بابەتانەیە بەخوا چاوی ئەو ئارام ئەحمەدەیە ئازیزانی من ئەرەوەڵا ئازیزان لەم ماوەیە ئەوە هەر بەسەرما تێئەپەڕی بەڕاستی ئەمڕۆ بیرم کەوتەوە وتم ئەرێ کاک چۆن ئارام ئەحمەد ئەوە بەسەر تێپەڕیوە چۆن ئەبێت کەسێک هەیە بە ناوی دارای حاجی برایم باشە هەمووتان ئەیناسن ئەوەی کە لەم ماوە پێشوەیە چوو خەنجەرێکی بر بۆ قوبا تاڵەبانی خواوەشی من قوبا تاڵەبانی بوومایە ئەموو ئاوە دارای حاجی برایمی ماستاوچی ئەو خەنجەرە ئەبێ لەسەری دانیشیت کەیفی خۆتە خەنجەر بوو شمشێر بوو چی بوو ئەموو ڕێک ئا ئەوە بەقنا دانم ئەبێ لەسەری دابنیشی. ئیتر تا کوێن ئەڕۆ ئەو مشکلەی خۆتە لەبەرەی تۆ کۆنە بەعسی بوویت تۆ ئەمن بوویت تۆ کوڕی خەڵکت بە کوشتداوە خەڵک تەلەفۆنی بۆ کردوم کە تۆ کوڕەکەی بە گرتن ناوە دارای حاجی برایم کاکە کاکە تۆ کۆنە بەعسیت تۆ لە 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 مقابلەیەکا لەگەڵ پەنجەمۆرە ڕێک خۆت ئەڵێی ئێستەیش پەیوەندیم لەگەڵ ملازم محسین هەیە ئەو دەسەڵاتی پارتی و یەکێتیە ئەگەر ئەونە ئەخلاقیان هەبوایە ئەبوایە تۆیان ڕسوا کردایە ملازم موحسینێکی بێ شەرەف لەو سلێمانیە لە ساڵی هەشتاکانا کەسانی وەکو ئاسۆی دەلاک و ئەوانەی سەرنگوم کرد و ڕەفیقی خۆیان بەگرت دوای کەس نەیزانی چی بەسەر هات بەدەیان گەنجی شاری سلێمانی کوشت و ترۆر کرد و دڵی دەیان دایکی هەڵقرچان بە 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 سەدان خوشک و دایکی ئەم ئەو شارەی ئێمەی ڕەشپۆش کرد. باشە ئەو ملازم مەحسینە بێشەرەفە کەچی ئەو دارای حاجی برایمە هێندە سوک و ڕسوایە ئەڵێ وەڵا من ئێسەیش پەیوەندیم لەگەڵ ملازم محسینا هەیە باشە پاشە باش ئەوە بڵێن بنەماڵەی بارزانی قەیناکە قبوڵیشی کەن چونکە بنەماڵەی بارزانی لە دوای ڕاپەڕینەکەوە 380 مستشار هەیە هەموو مستشار و جاشەکان بوون بە پارتی بەڕاستی خۆ پارتی کەسی لەگەڵا نەبوو کاکە بەس جاشی لەگەڵایە پارتی و بابا گیان بەڵام یەکێتی تۆ بۆ قبوڵیەکەی کاکە قوباد تاڵەبانی تۆ بۆ ئەو دارەیە ڕسوا نەکرد کە هاو بۆ لاو ببورن بەڕێزان بە زاتی خوا هەتا ئێسش ئەو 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 پەتایە گرتوومە بەری ناوە کۆکەکەم خۆشەویستان بڕواتانە بێەوە چەنە ئەوە ئەبێ خەریکە بێ بە یەک مانگ باشە بۆیە دارای حاجی برایم هەموو کۆنە بەعسیەک بەڕاستی ئەبێت ئەبێ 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 ڕسوا بکرێ خۆشەویستان کاتێک کە شۆڕشی ڤێتنام دژی ئەمریکا کرا و کاتێک کە هۆشیمینە ڕابەرایەتیە کردن کە ئەوە بوو کە سەرکەوتنیان بەدەست هێنا یەکێ لە بڕیارەکانی هۆشیمینە ئەوە بوو کە ئەبێ هەموو ئەو جاش و خائینانەی کە خیانەتیان لە گەلی ڤێتنام و لە نیشتیمانەکەی کردووە نابێ تەرمەکەیشیان لە ناو ئەو خاکەیا بنێژرێ لەبەرئەوەی ئەو خاکە پیسەکا بەڕاستی ئەو خاکە بۆگەنەکا بۆیە ئەگەر یەکێتی و پارتی ئەخلاقی سیاسی و نیشتیمانیان هەبوایە دەبوو تەواوی ئەو جاش و خائینانەی کە پیاوی کە کە ئیشیان بۆ ڕژێمی بەعسە کرد ئەبوا کەلاکەکانیشیان لە ناو خاکی پیرۆزی کوردستانا نەخراتە ژێر گڵ دەبوو ببرانایە بۆ شوێنێکی دوورە دەست فڕێ بدرانایە یا بیا بخران دەریایە شتێکەوە بۆ ئەوەی کە خاکەکەمان پیس نەکەن بەڕاستی نەک تۆ تەلەفزیۆنێک ئەوەندە بێ قیمەت بی دارای حاجی برایم بهێنی کۆنە جاشێک کۆنە بەعسیە کۆنە ئەمن و جاسوسێ کە کە ملی خەڵکی شکاندووە تۆ بیهێنیت قسەی زلزل کا لە تەلەفزیۆنەکەتەوە بیشڵێی وەڵا کاکە ئەمە دارای حاجی برایمە خۆشی بڵێ وەڵا من ڕەفیقی ملازم محسین بووم و ئێسەیش پەیوەندیەکەم ملازم محسینا هەیە و ئێسەی جاجا تەلەفۆنی بۆ کەم و تەلەفۆنم بۆ کە ئەوە چ ئەخلاق و شەرەفێکە بەڕاستی کاکە ئەوە چ ئەخلاق و شەرەفێکە بەڕاستی ئینجا هەر ئەم دارایە دوو کوڕی کە لە لە بەریتانیا بوون هەزار ئیشی قۆڕ و بێمانایان نەکرد بە ناوی ئەحمە و مەحمود لە لەندەنەوە هەردووکیان چوونە ناو بەرەی نوسرە لەوێشەوە بوون بە داعش لە موسڵ و ئەلم بابەتە ئیتر نازانم چیان لێها بەڕاستی یەعنی ئەمانە چونکە خۆی دارای حاجی برایم چونکە خۆی خائین بووە چونکە مناڵەکانی بە شیری جاشایەتی و نیشتیمان فرۆشی و کورد فرۆشی بەڕاستی پەروەردە کردووە چونکە مەڵاشووی مناڵەکانی بە شیرێک هەڵدراوەتەوە کە پارەی خیانەت بووە بەڕاستی و پارەی کورد فرۆشی بووە چووە کوڕەکانشی ئاوا دەرچووە. باشە خۆ من چەندە دژی کوێخا دێرین بووم کە کاتی ئەو شتانەی کرد و هاتە بریتانیا ئەویان بابەتانە باشە بەڵام سەیریکە ژیلوان کە باوکی ناوی شیروانە ئەو شیروانەی باوکیشی کە وەختی خۆی شەهیدە ژیلوانیش کە برازای ئەو کوێخا دێرینەیە شەهید کراوە باشە شیروانی باوکیشی هەر شەهیدی شەهیدە کاکە زاوایەکیشی کە پێم وایە ناوی ئاکام عەبدوڵایە ئێستا لە ناو جێگایە فەلەجە بە هەموو مانایە کە لە شەڕی داعشا شەهید کراون کەچی لێرەوە ئەمانە ڕۆشتوون شەڕی داعشیا شەڕی داعشیان کردووە فڵان و فیسارەکان کە هەموویشیان عەشیرەتی عوزێرین و ئالەم بابەتانان سەیری کە چەنە پێچەوانەیە چەنە چەنە هاوکێشەکە بەڕاستی پێچەوانەیە لەم لاوە ئەمانە ڕۆشتوون شەڕی شەمشەمە کوێرەکانی داعشیان کردووە قوربانە بەخێر بێی سەر چاو چاوەکەی من ئەمەیان کردووە لەو لاوە کوڕانی دارای حاجی برایم هەساوە چوو بوون بە داعش باشە سەیری ئەو فەرقەکە گروپێ کە هەر سەر بۆ عەشیرەتی عوزێریەن ئەبن بە قەڵغان و ئەڕۆن شەڕ ئەکەن دژی داعش بۆ ئەوەی کە خەڵک و ئەو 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 وڵاتە بپارێزن و لەو ڕێگەیە شەهید دەکرێن کە یەکێکیان پێم وایە بە برازای کوێخا دێنێ ئەویش هەر زاوایەتی بەڵام لەم لاوە کوڕەکانی دارای حاجی برایم ئەڕۆن ئەبن بە داعش شەڕی کورد دەکەن ئینسان سەرەبڕن. باشم کەچی هاتوو ئەڵێ چی وەڵا من سەرۆکە سەرۆکی عەشیرەتی عوزێریم کوڕە ئەگەر عەشیرەتی عوزێری دارای حاجی برایم تۆ قبوڵکە بە شەرەفم لەوە عەیب و شورەیتر نییە بەخوا من لێرەوە بەو عەشیرەتی عوزێری ئەڵێم ئەو پەڕی ڕسواییە ئێوە دارای حاجی برایم قبوڵکەن بە سەرۆک عەشیرەتی خۆتان چۆنە بێ کۆنە جاشێک کۆنە بەعسیەک کورە کوڕ داعشێک تۆ بڕۆی بیکەی بە سەرۆکی عەشیرەتێک کاکە چۆن شتی وا بێ بەڕاستی لە کوێی دنیا شتی وا هەیە ئێستا باسی یەکەم بەقوربانتان ئێستا باسی ئەوەش یەکەم سیارە سلتان و بابەتانە ئێوە چۆن ئەمە قبوڵەکەن بەڕاستی کاک نابێ بە هیچ جۆرێ بەڕاستی نابێ ئینسان لە هیچ خائینێک لەم دنیاە خۆش بێ گەلی ئێمە نابێت لە هیچ خائینێ خۆش بێ بەڕاستی ئەبێ دارای حاجی برایم و ئەمانە لەبەرەوەی کە بەعسی بوون بەدەمی خۆیان هاواریان کردووە باشە پێویستە ئەوە ڕسوا بکرێ و ئەبێ ئەو عەشیرەتی عوزێریە دارای حاجی برایم ڕسوا کا لە پێی کا ئیحترامی نەگرێ بە بە هیچ شتێک قبوڵی نەکا با چونکە بۆ بڕواتان ئەبێ من لێرەوە بە هەموو تاک بە تاکی عەشرەتی عوزێری ئەڵێم بە هەموو ئەو بەڕێزانە کە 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 بەڕاستی ئەخلاقی نیشتیمانی و ئەخلاقی نەتەوەیی و ئەخلاقی عەشیرەتی و ئەخلاقی کوردبوونیان هەیە ئا ئەو دارای حاجی برایمە چونکە بەعسی بووە ئێسە یە دانیشێ لەلایە پیاوی پارتی لەلایە پیاوی یەکێتی لەلایە ئەملا ئەولا بەخوا بەیانی ئەم حکومەتی عێراقە کوردستان داگیرکا دارە ئەبێ بە جاشی قەسەم بەخوا لە ئێرانەوە پاسدار بێ لەو کوردستانە حاکم بێ میتی تورک تورک بێ لەو باشوورە حاکم بێ دارە ئەبێ بە جاشی چونکە ئەمانە لە کوێوە بای بێ لێوە شەنەکەن ئەمانە کۆمەڵێ بەشەری پیسن کۆمەڵێ هێلکەی بۆگەنن بەڕاستی کە بە نانی نامەردی، بە نانی جاشایەتی، بە نانی خیانەت بەڕاستی ئەمانە پەروەردە بوون. لەبەرئەوە لێرەوە من داواکارم لە عەشیرەتی بەڕێزی عوزێریەکان کە بە هیچ جۆرێ دارای حاجی برایم قبوڵ نەکەن، ڕسوای کەن، تێی هەڵن، لە خۆتان دووری خەنەوە. ئەمە چی عەیبە ئێوە عەشرەتێکن نیوەی خۆفرۆشە بە پارتی و نیوەی بە یەکێتی و نیوەی نازانم دارای حاجی برایم ئەوە کە عەیبە کاکە گیان. نابێ عەشیرەت ئەبێ ئینسانی شەرافەتمەند ئینسانی بە حورمەت و ئینسانی بڕابردوو پاک و ئەبێ فلان بە ئەزانم کاکە ئێستا باوی عەشیرەت نەماوە تۆ لێرە بە منی مەکە کاکە من خۆ من خۆم دژی عەقڵەتی عەشیرەتگەریم بەڵام کاکە هەیە من لەگەڵ واقع تەعامول دەکەم کاکە خۆ من خۆم بڕوام بە عەشیرەت نییە حتا من ئەگەر گەلی کورد گەلێک بوایە ئێستا خاوەنی نیشتیمانی خۆی و ڕزگار بوایە حتا باوەڕم بە باوەڕم بە مەسائلی قەومیش ناکرد ئەم گەلێکی کوردە بۆ خۆیان ئەژین و تەواو و ئەم بابەتانە کاکە تەواو کاکە خۆ مشتێکی عەجیب نیە برا وەڵایی بەیانی گەلی کورد لە باکوری کوردستانا وەکو هاوڵاتی تورکیا بژی و کوردستان و زمان و فەرهەنگ و هەموو شتێکی ئازاد بێ هیچ کێشەیەکم نیە با لەگەڵ گەلی تورکا بە ئازادی بۆ هەموو بژی با ئێمە لەگەڵی عێراقا هەموومان بە ئازادی بژین بەڵام ئەبێ کورد هەویەی خۆی هەبێ وەکو کورد بوون نیشتیمان هەموو شتێکی خۆی پارێزراو بێ ئاڵای هەبێ هەموو شتێکی بەڕاستی ئاوا بێ بۆیە ئەمەیە ئەسلی مەسەلەکە بۆیە ویستم کە من بەڕاستی کەلیمە من دژی ئینسانی خائینم خۆشەویستان ئێستا لەم ڕۆژانە سەیرەکەم ئەوە بەزمی دارە با بخەینە ئەو لاوە کە داواکارم و عەشرێتە ڕسوای کەن و بە هیچ جۆرێک حسابی لەسەر نەکەن سەیرەکەم عەدنان عوسمان دامەزراوەیەکی بۆ داناوە قوبا تاڵەبانی بە ناوی دامەزراوەی ڤیژن باشە عەدنان عوسمانەکەی گۆڕان خۆشەویستان ئەخ تخوا تۆ چۆن بڕوات بەمانە ئەمێنێ تۆ چۆن ئەتوانی شەڕ یەکێتی و پارتی بکەی خۆشەویستانی من ئەم عەدنان عوسمانە کاکە یەکێتی بوو فاشل کۆمەڵە بوو فاشل ئاڵای شۆڕش بوو فاشل لای کاک قار عەزیز بوو زەحمەت کێشان فاشل لای گۆڕان بوو ئەی گۆڕی فاشل هەسا چوە لای لاهوری شێخ جەنگی باشە ئەم لەبەرەی گەل منیش کە بیستم عەدنان چۆتە لای لاهوری شێخ جەنگی ئەوانە ڕێک تەلەفۆنم بۆ کردن باسی بۆ کەسێک لە بەرەی گەل وتم زۆر عیبە بۆ ئێوە بەڕاستی ئەتانەوێ بە عەدنان ئێوە دەنگ بێن بەڕاستی وتم چ کەرێک هەیە لەو کوردستانی باشوورە ئەوەندە بێ قیمەت بێ دوو لە ڕووی ئێوە ئەوەندە ئەحمەق بێ لەبەر خاتری عەدنان عوسمان دەنگ بدا بە بەرەی گەل و بە لاهوری شێخ جەنگی وتم زۆر عیبە بەڕاستی ئێوە ئەو کاراکەن باوەڕتانە بێ ئەو کەسەی قسەم لەگەڵا کرد ئێستا لە ژیانا ماوە وتم واللە عەدنان بۆیە هاتووە بۆ لای لاهوری شێخ جەنگی ئەڵێ یەم لە تیڤیەکەتان ئیشەکەم و زۆمە ناز زوومە نازانم چیە وتم قەسەم بەخوا بۆ ئەو واکە کە بیکڕن یە بۆ لای لاهوری شێخ جەنگی ئەڵێ من دیفاع لە لاهوری شێخ جەنگی ئەکەم بۆ ئەوەی یەکێتی پەیوەندی پێوە بکا بیکڕن و بیبەن بۆ خۆیان بە قورعان قسەکەی من ڕاست دەرچوو خۆ ئەو کەسەی تەلەفۆنم بۆ کرد ئێستا لە لالەزارە خۆشەویستان قسەکەی من لە سا سەد ڕاست دەرچوو هەر کە عەدنان هاوە لە لاهوری شێخ جەنگی و ئەهای تر بەڵهینەکە ئەڵێ من دیفاع لە لاهوری شێخ جەنگی ئەکەم و لە تیڤەکان ئیشەکەم وانە یەک قولاپیان بۆ نارد ئاوا ڕێک بردیانەوە بۆ سلێمانی لەوێ پارەی باشیان نیایە شتێکیان داناوە دامەزراوەی ڤیژن کاکە عەدنان عوسمان. کاکە قوباد تاڵەبانی، کاکە پاڤڵ تاڵەبانی، کاکە کورە یەکێتی نیشتیمانی، ئینسانی خائین، ئینسانی ڕابردوو پیس، ئینسانێک کە ئەم هەموو پەت پەتێنە بکا بە عەمەلی ئێوەیش نایە. کورە ئەی هاوار یەکێتی، ئەی هاوار پاڤڵ تاڵەبانی، ئەی هاوار قوباد تاڵەبانی، کورە ئێوە تا کەی خەڵکی خوێڕی وەدەگرن کاکە؟ کورە بۆ خاتری خوا کاکە چوار ئینسانی شەریف لە خۆتان نزیک کەنەوە کاکە. کاکە چوار ئینسان کە ڕابردووی پاک بێ، ئەم هەموو پەت پەتێنەی نەکردبێ، ئاخر عەدنان عوسمانەکان، یەکێتی نیشتیمانی، کورە کاکە کۆمەڵە، کورە ئاڵای شۆڕش، کورە زەحمەتکێشان، کورە کاکە گۆڕانی گردەکە، کوڕە کاکە لاهوری شێخ جەنگی و بەرەی گەل، کاکە فڵان فڵان، ئێسە بردووتانە ئەمە چییە کاکە گیان؟ ئەمە عەیبە ئاخر کاکە، بەڕاستی عەیبە کاکە. ئەرەوەنا ئەمە عەدنان عوسمانیش. داخەکەم لە باشووری کوردستانە پیاوی موحتەرەم و شەریف بەڕاستی جێگەی نابێتەوە. ئینجا کاک ڕەزاق شەریف با تۆزێ کاک ڕەزاقی خۆشەویست کە برادەری خۆشەویستی کاک ئارام ئەحمەدیشە تۆزێ قسەی لەسەر کەم ئەوە بە مەجموعەی بابەتی نووسیوە کاک ڕەزاق باسی ئینە مەجلیسەکانی نەوشیروان مستەفا کورە کاکە ڕەزاق شەریف کورە خوا قەزا خالە ئارام ئەحمەد کورە بە قوربانی ئەو دڵە بم کورە کاکە ئەو قەڵەمە فڕێ بدە کاکە کورە تۆ قەڵەمێکی جوانی پێ خەریکی شیعر بە خەریکی ئەدەبیات بە کاکە تۆش لە کۆمەڵەوە هێنات لە یەکێتیەوە هێنات لە نازانم فڵان و فیسارەوە هێنات لە ئاشەوە نازانم هەبوو یان نەبووی هێنا لە گۆڕان و یەکێتیەوە هێنات دە کاکە واز بێنە کاکە کاکە نەوشیروان مستەفا لە شاخی شار پیاوکوژ بووە کاکە لە شاخی شار ئەسیر کوژ بووە کاکە نەوشیروان مستەفا مەجلیسی چی و شتی چی عەدنان کاک ڕەزاق شەریف بۆ خاتری دار و بەر کاکە کورە ئەو قەڵەمە بۆ ئەوە بەکار مێنە بە قوربان واللە کەس باوەڕی پێ ناکا کاکە بەخوا هەتا ئەوەی بڵێ نەوشیروان مستەفا دانیشتبوو لە مەجلیسەکەیا وتی مام جەلال ئەمە بەخوا کەس بڕوا پێ ناکا کاکە واز بێنە هەر هەمیشە نەتیجە شەرتە نەتیجە کاکە ئێسا تۆ نابێ ئێرە ئارام ئەحمەد چەند بە شەریفی بزانی نابێ هەموو هێلکەکان بخەیتە سەبەتەکەی ئارام ئەحمەدەوە ئەمە ئینسانە ئینسان ماتڕیالە لە جوڵایە ئەکرێ بەیانی ئارام ئەحمەد خائین دەرچێ ئەکرێ ئارام ئەحمەد بەیانی فڵان تاوانبار دەرچێ تۆ نابێ ئەوە بکەی هەتا ئەو ڕۆژەی ئەمرم کە مردم سەیری مێژوەکەم کە ئەگەر ئینسانێکی شەریف و پاک بووم شەریفانە بڵێ ئەشۆ برا پیاوێکی شەریف بوو تێکۆشەر بوو لە پێناوی گەلەکەی ئەمەی کرد بەڵام ئەگەر خیانەتم کرد و ئەوە ئەوم کرد و بە بلمۆزما کاکە ژیان کاک ڕەزاق شەریف برا شیرینەکەی من واز لەو قەڵەمە بێنە کاکە نەوشیروان مستەفا پەرێزی پیسە بۆگەنە بە تۆ پاک ناکرێتەوە ڕووی بابی مەجلیسەکەی نەوشیروان مستەفا ڕەش بێ ڕووی بابی نازانم فڵان و فیسارەکەی ڕەش بێ کاکە نەوشیروان مستەفا یەک ملیار دۆلاری لە دوا بەجێ ماوە نەوگیرفان مستەفا کاکە ڕەزاق شەریف برا شیرینەکەی من کە عەزیزەکەی ئارام ئەحمەد یەک دانە ملیار دۆلاری ئەو میلەتەی دزیوە نەوشیروان مستەفا لە شاخیشا جەبان بووە بە سەرپەرشتی شەڕی ناوخۆی کردووە ئەسیری کوشتووە کوڕی خەڵکی کوشتووە کاکە بەقوربانی ئەو دڵە بێ ئارام ئەحمەد گردی زەرگەتە 123 دۆنم باشە واتە 522 هەزار مەترە زەوی وەبەرهێنانە کاکە گیان کە نەوشیروان مستەفا دزیوێتی بابە باش باشە ئەمەیە کاکە باسی چیەکەی تۆ لە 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 حەڤدە هەزار پشکی هەیە لە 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 کارگەی گاسنەکەیە کە ساڵانە دە ملیۆن دۆلار یا نۆ ملیۆن دۆلار بەس پارە ئەچێت گیرفانی نماوچیاوە کاکە ئەمە نەوشیروان مستەفا کردوێتی دزە گەورەکە نەوشیروان مستەفایە کورە نەوشیروان مستەفا بێشەرەف بوو کورە بێقیمەت بوو کورە فریودەر بوو کاکە ئیتر دامنیشە کاک نەوشیروان لە مەجلیسەکەیا ئەمەی کرد جا هەتیوە بۆم نووسی چی بووم دەریا بە دەمی سەگ پیس نابێ یانی ها نەوشیروان مستەفا دەریایە و ئارام ئەحمەد سەگە کورە هەزاری یەک و نەوشیروان سەفا بکەم بە قوربانی یەک سەگ باشە سەگ سەگ زۆر زۆر بەڕێزترە لەو ئینسانەی کە ماڵی خەڵک دەخۆن بەڕاستی کاکە گیان باشە تۆ چۆن دانیشی ئەو قسە قۆڕە بە ئارام ئەحمەڵێ والله نەوشیروان سەفا بۆگەناوە بەخوا ئەستێڵکە والله چڵپاوە نەوشیروان سەفا دەریای چی کاکە کۆ دە تۆزێ ویژدانتان بێ تۆزێ تۆزێ کاکە کەرامەتتان بێ تۆزێ ڕاستگۆ بن بە قوربان مەڵێ نەوشیروان سەفا دەریایە و دەریا بە دەمی سەگ پیس نابێ ئەمە کەی قسەیە کاکە گیان ئەمە 17 هەزار پشک ساڵانە دە ملیۆن دۆلار گیرفانی چیا و نماوە کاکە بازاڕەکانی میترۆ لە سلێمانیا کە هەیانە شەش کافیان هەیە کاکە چوار بەنزینخانەیان هەیە لە سلێمانی و لە گەرمیانە کاکە گیان کورە ئەی هاوار ویژدانتان بێ کورە ویژدان خۆشە بۆ ئینسان کابرایەک ئەم هەموو سامانەی دزی بێ ئەم هەموو پارەی دزی بێ بە ئاشکرا دە ملیۆن دۆلاری لە نەوش لە مام جەلال وەرگرتبێ بە کە زانیوێتی پارەی دزییە پارەی میللەتە پارەی خەڵکە تۆ تۆ چۆن دیفاع لە نەوشیروان مستەفاکەی کاکە تۆ چۆن دانیشی مەجلیسەکانی کاکە نەوە و کاکە تەڕەماش و کاکە نازانم بلوێر و ئالم بابەتانە باشە یەک خانووی گەورە لە گردی ڕعایە خانوویەک و ناوەندێکی چوار نهۆمی بارەگای وشە بینای میدیاییەکەیان لە گردی زەرگەتە چەندین خانوو کە هەر هەمووی گرانبەهایە کاکە گیان. بە چۆن ئێوە کورە وەڵڵاهی ڕاستگۆیی کاک عەبدوڕەزاق تۆ شاعیری شاعیر شاعیر ئەبێ ڕاستگۆ بێ کاکە شاعیر ئەبێ ڕاستگۆ بێ عەزیزەکەی ئارام ئەحمەد کورە بەقوربانی ئەو مەعینەوە بم کاکە ئەو قەڵەمە بۆ ئەوە بەکار مەهێنە بۆ بۆ شیعر و بۆ ئەدەبیات و بۆچی جوان بەکاری بێنە کاکە نەوشیروان مستەفا خائین بوو دز بوو دز جەردە بوو مافیا بوو کاکە تەواو ئیتر وە دامەنیشن ئەو شتانە بەقوربانتان بم کاکە وەڵا عەیبە بەقورعان گوناحە کاکە کات بۆ ئەکوژی وەڵی گوناحە کاکە بەخوا خەڵک خەڵک پێمەڵە کاکە کاکە ڕەزاق بۆچی واکە کاکە هەر ڕەفیقەکانی خۆ وان پێنان کاکە دە عەیبە مەنووسە کاکە شیعر بنووسە بۆ خۆ بەقوربانە بم هیوادارم دانای ئەحمە مەجید کە لیدەری بزوتنەوەی گۆڕانە ئەبێ ئەو گردە لە چیان ما بسێنێتەوە بیا بە دادگا چونکە ئەو گردە کە وەرگیراوە شایەتەکان هەن هەموو شتێک هەیە کە ئەم گردە هینی بزوتنەوەی گۆڕانە بەڕاستی ئەبێ لە ڕێگەی بەغا و لە دادگا لیان سەندێتەوە داواکارم کە پاڤڵ تاڵەبانی بە هیچ جۆرێ دیفاع لە چیا و نمنم نەکا بەڕاستی بە هیچ پێوەر و بە هیچ مانایەک باشە کورە کاکە کاک نەوشیروان ڕێبازی کوا کاکە پیاو کوژیوە ئەسیر کوژیوە کاکە گیان تڕ دەم پیسیوە بەس خەریکی جوێندان و سوکایەتی بۆ کاکە گیان دەواز بێن کاکە دەواز بێن تخوا کاکە گیان ئەرەوەڵا ئینجا لە هەولێر چ باسە خۆشەویستان لە هەولێر چ باسە سەیری کەن ئەمە سەرچاوەکەی معتبر و ناساوە بەس خۆم ناوەکەی نابم هەمووتان ئەیناسن سەرچاوەکەی بەڵام خۆم ناوی نابم لەبەرەوەی کە پێم نەوتوە ئایا ناوەکە برم یان ناوی نابم بۆیە ناوەکەی نابم بەڕاستی بەڵام ئەگەر ڕۆژێ ڕۆژان قسەی کرد خۆی پێی خۆش بوو ئەتوانم بڵێم کە ئەوە ئەم بەشیان هێنی ئەو فڵان کەسە سەرچاوەکەم ئەوەیە بەڕاستی لە هەولێر خۆشەویستان طبعا هەموو هەولێر و بادنا بنەماڵەی بەزیان دزیوێتی بەڵام ئەمە ڕاستیەکەیتی کورە بەخوا کەر ئەوەیە دوای نەوشیروان مستەفا ئەکەوێ وەڵی کەر ئەوەیە کە حساب بۆ نەوشیروان مستەفا ئەکا کاکی جان وەڵی ئارام مەحمود پیاوێکی ئاقڵ و شەریف و پاکە بەڕاستی ئازیزان سیانزە ملیۆن مەتر بهێنە پێچوی خۆتان ئەمە لە هەزار شوێن بڵاوی کەنەوە لە تیکتۆک و لە دار و بەرد و ئەوکو کۆڵەکەی ئەوڵا سیانزە ملیۆن مەتر پشتی ماڵی نێچیرەڤان بازانی تا ئەگاتە ڕێگای بەحرکە بەهاکەی نزیکەی 6 ملیۆن دۆلارە باشە شەش ملیارد دۆلار ها یعنی سیانزە ملیۆن مەتر باش نییە چواردە دەریاچەی دەستکرد و یاریگای گۆڵف و دەیان شتی تری تێدایە خۆشەویستان نرخی ڤێلاکانی لە چوار بۆ دە ملیۆن دۆلارە پرۆژەکەیشیان ناوی ئەربیل هێڵسە هینی نێچیر و مەسول و بنەماڵەی بارزانی و ئارام بابەتە باشە کاکە ئەمەیە بنەماڵەی بارزانی کەچی هەیشە ئەسپێ لە گیرفانیا فەتەڕۆڵێ بۆ پێشەوە پێشمانکەوە بارزانی بۆ کوێ پێشی کەوێ قوڕم ساخ بەس پێم بڵێ بۆ کوێ پێشی کەوێ ها بۆ سەر گۆڕی باوکی بۆ کوێ پێشی کەوێ ئاخر کاکە بنەماڵەیەک تەنها لە یەک شوێنە 6 ملیار دۆلار لە یەک پارچە زەویە لە هەولێرا بدزن 14 دەریاچە دروستکەن هینی دەستکرد بە یاری گۆڵف و دەیان شتی ترەوە تێیدا بێت نرخی یەک ڤێلای لە 4 ملیۆن بۆ 10 ملیۆن دۆلارا بێت پرۆژەکەش وەک وتم ناوی ئەربیل هێڵز بێ تۆ دیفاع لەما ناکەی کاکە ها دیفاع لەما ناکەی لە یەک جێگا 6 ملیار بەرێ نێچیرەڤان و کوڕەکەی بەرامبەر ئەمە زیاتر لە دوو دۆنم زەویە کە ناوی ئارام ستی و ئازادی ستیە بەهاکەی نزیکەی دوو ملیار شینە دۆلارە باشە بە لە سا چلی شەریکی ستێرن نرخی لە نێوان چل دەفتەر بۆ دوو ملیۆن دۆلارە خۆشەویستانی ئارام بۆ پێشەوە پێشمان کەوە بەرزانی بۆ پێشەوە هەی قوڕم ساخی کافری دز و جەردە باشە کاکە کورە کاکە ئینسان تۆزێ حیا و حرمەتی بێ ئەی هاوار کورە کاکە کاکە گیان کورد ئەڵێ ئەگەر دەستێک ناتوانی بیبڕی ماچیشی مەکە کاکە کاکە تۆ کە پارتی ئەبینی ئاوایە کاکە دیفاعی لێ مەکە ئەگەر ناتوانی دژایەتی پارتی کەی کاکە دیفاعی لێ مەکە ئەی هاوار کاکە ئەگەر موچە خۆری پارتی موچەکە وەرگرە دیفاعی لێ مەکە بە قوربانە بم بەرامبەر فڕۆکەخانە خۆشەویستان ناوی باڤیلۆنە باڤیلۆن ئەمە خەتی مەسرور بارزانی و کوڕەکەیەتی 618 دۆنمە بەهای زەویەکە ملیارێک و 400 ملیۆن دۆلارە خۆشەویستانی ئارام ئەحمەد زەوی مەسیحیەکان بووە دەکرێتە ڤێلا نرخی هەر دانەیە لەو ڤێلایانە ملیۆنێک بۆ دو ملیۆن دۆلارە ئازیزانی ئارام ئەحمەد دە ئینجا بۆ پێشەوە پێشمان کەوە بارزانی باشە کورە تۆ تاکە جزمەی هەموو کوردستانیت باشە کاکە ئەخ تۆ ئەم هەموو ژمار ئەم هەموو ڕەقەمە بەرامبەر ڕۆتانا خۆشەویستان ڕێگەی مووسڵ زەویەکی زۆر نایابە و 200 دۆنم زەویە باشە بەهاکەی 650 ملیۆن دۆلارە بە نایاسایی تاپۆیان کردو بۆ بۆ خۆیان بنەماڵی بارزانی ئەرەوەڵا. کەچی خەڵکەی ئەوەندە بێویژدانە دیفاع لە مەسرور بارزانی و نێچیرڤان بارزانی و ئەم بابەتە ناکا. باشە خەتی مەسرور بارزانی خۆشەویستان یەک کۆمپانیای دروست کردووە بە ناوی نۆرس لایت کەسێ سەرپەرشتیەکە کە ناوی شیمالە شیمال العراق شیمال الحبیب کە بنەماڵەی بارزانی هەموویان دزی خستیانە گیرفانیان یەکەم زەوی بەرامبەر پارکی سامی وەری گرت تۆلیپ تاوەری کردووە بەهای زەویەکە 100 ملیۆن دۆلار بوو خۆشەویستان ئێستا زەویە باشەکان تەنیا بۆ ئەمە لە دوو ساڵدا شەش زەوی نایابی بردووە بەهاکەی یەک ملیار دۆلار زیاترە کە بردوێتی باشە تەنیا لە زۆنی زێڕ و دەوروبەری پارکی سامی بەهای زیاتر لە 16 ملیار دۆلار زەوی دزراوە خۆشەویستان بەهای زیاتر لە 16 ملیار دۆلار بەس لەو ناوچەیە لە هەولێرا بنەماڵەی بارزانی زەویان دزیوە نێچیرەڤان بارزانی و کوڕەکەی مەسرور و کوڕەکەی دیارتریشیان زەوی شاری خەونەکان و ئیمپایەرە ئازیزانی ئارام ئەحمەد باشە لە ڕێگای مەسیف بە ناوی پرۆژەوە بۆ نزیکەی دە پرۆژە بە بەهای 4 ملیۆن دۆلار زەوی براوە باشە ئەمە تو بێنە پێچوی خۆتان بیهێنە پێچوی خۆتان تەنها ئەم دوو کەسە نێچیر و مەسرور لەو هەولێرا چیان دزیوە کاکە من ئەڵێم بنەماڵەی بارزانی دزن من ئەڵێم ئەمان پارەیان بردووە بەڵام دزی گەورە لە دوای نەوەیەکەوە بنەماڵەی بارزانیە خۆشەویستە کورە قوباتی چی و کورە پاڤڵی چی و کورە شانازە قشپڵپینەی چی و کورە نازانم ئەوی تر ناوی چییە کچە خوشکەکەی چی وەلا خۆ کەس شیشی خراپیش ناکە دامای مە لە خۆ بنەوێن بەخوا لیلۆزە هەر لە خۆی شەڕ بۆ فرۆشن داما خۆی لە هیچ ناکە لیلۆز و یعنی کاکە ئەزیزانی ئارام ئەحمەد ئەم هەموو زەویە تۆ لە یەک شارە ئەبێت لە دهۆک چی برابێ لە زاهۆک چی برابێ لە قەزا و ناحیەکان چی برابێ کاکە گیان ئەو بنەماڵەی بارزانیش السلام علیکم و رحمة الله وبرکاته نەوەڵا بەختیار سەعید نیە لە خۆتان و قسە مەکەن کاکە سەرچاوتان بۆ چیە می مێ سەرچاوەکە دقیقە و ئەین هەمووان ئیناسین بەختیار سەعیدی داما بازینی بێن تخوا با لە هەولێریشا هینی نەکەن داماوە کوتەک بارانی نەکەن وەڵا هەر نایشی ناسم بەخوا پێغەمبەر گوناحە کاک لە خۆتان ناوی خەڵک مەبەن ئەرە وەڵا دوو قسەتان بووە کە ئارام ئەحمەد لەسەر سووتاندنی ئۆتۆمبێلەکە باشە ئەزیزانی ئارام ئەحمەد خۆشەویستە دوو شەو بەر لە ئێستا دەوری سەعاتی یەک و نۆ ئەلەم بابەتانە لە شین خەوا خەبەرم بووە بە هینی گەڕەکەکە ئەوە نییە بەزم بوو ڕەزم بوو ئەلم بابەتە خوایە ئەوە چی بەڵێ لیلۆس ئەوە چییە گوزەرێ بۆچی ئەوە چی قەومەوە لەم شوقەیە وەڵا هەستام لە پەردەکەەوە ئەوە لامە سەیرەکەم سیارەکەی خۆم گڕی لەو ئاسمانەی وتم ئای قوڕ بۆ سەر ئەوە چی ئارام ئەحمە کاک ڕام کردە خوار وتم بەس من لە شیرین خەوایە کاک ئارام ئەحمە خەڵک تەلەفۆنی کردووە لە قاتی یەک و دووەوە بۆ پۆلیس بۆ ئاگر کوژێنەوە بۆ داروبەرد وەڵا منی چوومە خوارەوە کاکە جار یەک دەرەجە ژێر سفریش بوو هەر خەریک بوو ڕەق بوومەوە پۆلیسیش ئاوا گرتبووی نابێ کەس بڕوا هەتا سیارەی ئاگر کوژێنەوە نێت ئێ خۆ بیچوومایە چیم پێکرا کاکە خۆ سیارە گڕی لەو ئاسمانەیە بە قوربانتان بم وەڵا کاکە گیان سیارەیان دوایی کوژانەوە بۆ خۆی سیارە بوو بە قەشمەر و ئەوەی لێهات تەبعەن هەموومان ئەزانین کە ماڵی دنیا و سەیارە وانە هیچ قیمەتێکی نییە بەڵام لەم مۆزوعەیە من نایشارمەوە بەڕاستی یەک شت ئازاری دام لە ڕاستیە ئەمە من نزیکەی حەڤدە ساڵ لەم شوقەیە باشە بۆ من زۆر زۆر ناخۆش بوو ئەگەر بڵێم سووتانی سیارەکەم پێ ناخۆش نەبووە درۆکەم ها بەڵام ئەمە زەرەر و زیانە کێشە نییە مشکلە نییە بەڵام ئەوەم پێ ناخۆش بوو کە حەڤدە ساڵە من لەم شوقەیە خەڵکی ئەم شوقەیە ئەبێ ئێسا چۆن سەیری ئارام ئەحمە کا بڵێم کابرایە کێشەی ئەو چوزانێ من دژی دەسەڵاتێکم و چوزانێ دەیان کێشەی ئەمەم هەیە و ڕەخنە گرم و شاعیر و نووسە ئەو شتە نازانێ چونکە هەمووی هۆڵەندی و ئالەم بابەتانەیە ئەمەم پێ ناخۆش بوو بەڕاستی ئەمە جگەر لەم ناخۆش بووم بۆ ئەم مۆزوعە ئەشۆ بیلا ئیتر هەمووی بخەرە ئەو لە هیچ کێشەیەکم نییە لەسەر ئەو مەسەلەیە چونکە بۆ ئیتر ژیان وایە لە حقیقەتا هەموو شتێکی تێکەوێت هەر هەموو شتێ بەڕاستی بەس بۆ ئەم مەوزوعەیان لە ناخی دڵەوە ئازارم پێگەیشت ئێستەیش هەست بە شەرمەزاریەکەم زۆرم پێ ناخۆشە چونکە خەڵک ڕاستیەکانی ئارام ئەحمەد نازانێ ئیتر ڕەنگە بیر لە هەزار شتی قۆڕ کاتەوە نازانێ من مەوزوعەکانم چۆن و چۆن نییە ئەوەی تریشی جارە یەک شتی خۆشە بۆ جەرمە خۆشەویستان یەک شتی خۆش هەر کە پۆلیسەکان نەگەڕان بە دەوری سیارە کوژراو ئالم بابەتانە تەبعەن زۆر بە وردی ئەگەرن و ڕۆژنامەنووسی لێ بوو لە چەندین شوێنیش بڵاو بۆتەوە لە ڕۆژنامەنووسیەکان و ئالم بابەتانە کە لە ڕۆژنامەشەکان بڵاویان کردوێتەوە و ڕەسمی سیارەکە و میان داناوە کە وتی پارچەیەکی دۆزی بووە بە سووتاوی یەکسرە ئەوەیان هەڵگرتەوە و ئینیان کوتیان ئەمە دەبەیە هەر کە ناوی دەبەی برد کوڕەکان وتم قەسەم بەخوا کوردە بۆرێ مادەم دەبە بەنزینی تێکەو بەخوا کوردە بۆرێ مەجالی تیانێ بەڕاستی ئەمە ئەوە هیچ شتێک شتەکە بۆ خۆ ڕوون بووە هەکە دەبە ئەمە بە عەقڵی خۆم ها وتم بەخوا ئەوە کوردە بۆرەیە بۆیە ئەوەیە بۆیە من ئەوە تێگەیشتوم. من خۆم وەکو ئارام ئەحمەد لەگەڵ هیچ کەسێکا لەم دنیایە هیچ کێشێکی شخصی نیە بەڕاستی و لێرەیشەوە بە هەمووتان ئەڵێم خۆشەویستان بچووکترین گومانم نییە کە پۆلیس ئەو کەسە ئەدۆزێتەوە 100% دڵنیام لێی کاکە ئەو کەسە ئەدۆزێتەوە ئەوە لەوە دڵنیا بن بڕواتانە بێش وەها شێخ نەهرۆش هینی بێت ئەیگرێ پۆلیس ئیلا ئەیدۆزێتەوە دڵنیا بن لەوە تەواو ئەیدۆزێتەوە لەوە دڵنیا بن لە خۆشم قسەی ناکەم کاکە ئەرەوەڵا کە دۆزیشەوە ئەو کاتە لە کاتی خۆیان قسەی لەسەرەکەی نوێ تادی ئەڵێن کاک گیان ئاوا بوو ئاوا بوو ئاوا بوو بەڵام من ئەو کەسم بۆ مۆزوع نییە کە دڵنیام پۆلیس ئەیدۆزێتەوە بەشکە ئەوم بۆ مۆزوعە کێ لە پشت ئەو مەسەلەیە بۆ بەڕاستی کێ لە پشتیوێتی ئەوەیە لەبەرەوە من هیچ پەلە ناکەم لە مۆزوعە بەخوا کاکە گیان نە حیزب تاوانبارەکەم نە کەس تاوانبارەکەم نە تاک تاوانبارەکەم نە هیچ کەسێ من لە هۆڵندایم یاسا هەیە پۆلیس هاتووە ئاگاداری هەموو شتەکانە خەڵک لە شوقەکە ئاگایان لێ بووە خەڵکیان بینیوە تۆ خەڵک هەیە کە لەشکە بینیوێتی کە کەسەکە هاتووە چۆن و چۆن نییە یعنی هەموو شتەکان خەڵک ئاگای لێ چونکە سەعات 1:30 1:30 زۆربەی خەڵک نەخەوتووە کاکە گیان. 1:30 زۆرێک لە خەڵکان نەخەوتون لاکەاتێ کە شەوی جمعیش بووە لەبەرەوە ئەوان ئیشی خۆیان بەوردی ئەکەن و پێشم ئەڵێن کورە کاکە گیان بۆ سوتا چییە زەلامێک هاتووە و یەک گاڵۆن بەنزینی پیا کرد و شقاتێکی تێبەراوە و ڕۆشتووە تا سوتانی تەواو بۆ بۆ سوتا من سوزان بۆ سوتا کاکە گیان من چاوەڕوانم پۆلیس بە من بڵێ بڵێ کاک ئارام ئەحمەد بۆیە سوتاوە بەس تا ئێستا پۆلیس ئەوەی بە من وتووە کە کەسێک ئەمەی سوتاندووە و بە دەبەیەک بە بەنزینە ئەوە ئەوە ئەمانەی وتووە ئیتر چاوەڕوانەکەم بزانێکم کاکە پۆلیس ئەڵێ چی ئەمە ئەسڵی مەسەلەکەیە من وەکو وتم چونکە من لە هۆڵەندای ئەژیم هەموو شتێکی لێیە کاکە کورە ئەو مەنتیقەیە 50 کامێرەی تێیە کاکە شت چۆن و نەبێ بە قوربانتان من پێویست ناکە خۆتان ئەوەکەن کاکە والله من قەولتان پێم بەخوا قەسم ئەیدۆزێتەوە پۆلیس کاکە بەخوا ئەو پۆلیسە ترکیە گرێ کاکە گیان ئێستا کە لەگەڵ ئێوە قسەم ڕەنگە ئەو بزانە کە کێیە ڕەنگە ئەو بزانە کە کێیە بەڵام بۆ نمونە جارێ بە منی وتووە دووشەمە دەست بەکارم بۆ بۆ ئەو مۆزوعە کاکە گیان لەبەرەوە لەسەر ئەوە مەڕۆن کاکە ئەوە کەشف ئەبێ ئەوە کاکە مە هۆڵندایە برایشین کەس خۆی فش نەکاتەوە باش نییە حتا ئێستا لە کوردستانیش کاکە لە کوردستان ئێستا ئەمەندە کامێرا هەیە بۆ ئاگاداریتان شتێ لە سلێمانی ڕووبا ئەگەر یەکێتی بیەوێ قەسەم بەخوا ئەیدۆزێتەوە هێلکەی پاکرا و پاچێکە ئەوە بەبیزان یا لە هەولێرە یا لە دهۆکە چونکە هەمووی کامێرایە کاک ژیان ئەدۆزرێتەوە لەبەرەوە هیچ خەمتان نەبێت لەسەر ئەو مۆزوعە و ئەزانێت کە کێ ئەو کارە قێزەون و پیسەی کردووە بەڕاستی کاکە اینجا هەڵوێستی خەڵک خۆشەویستانی ئارام ئەحمەد کاکە لەوە دڵنیا بن عەزیزانی ئارام من بە ئێوە ئەڵێم دڵنیا بن لەوە دڵنیا بن لەوە پۆلیسی هۆڵندا ئەو کەسەی ئەو سیارەی ئارام ئەحمەی سوتانوە ئەیگرێت ئەیدۆزێتەوە تەواو ئەمە لەوە بیخەنە مێشکی خۆتانەوە کاک گیان شت ون نابێ عەزیزانی ئارام ئەحمەد پێویست ناکات تێکەڵی کەن لە خۆتانەوە قسە بکەن من ئەزانم کاکە خۆ من قسە ناکەم بەڵام ئەزانم کە ئاوا ئەیدۆزێتەوە کلکیشی ئاوا ئەگری ئەڵێ ئەم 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 خوێڕی سەرسەریە بۆ کاری کردووە ئەوە لەوە تەکید بکەم کاکە ئینجا هەڵوێستی خەڵک کورە خۆم بۆ خۆم خەوتوو بووم کاکە خۆم سەلامەت تۆ کێتان بێ بەلای خۆمە کاکە و ئیشی مناڵانەیە ئەوە ئیشی خوێڕیانەیە کاکە و ڕەنگە سوزانە خوێڕیەک پارەیە بێ بە کەسێتی بچۆ سیارە ئارام ئەحمەد سیرن تەواوە هەر ئەوەیە کاکە عەزیزان ئەو ئیشانە ئیشی پیاو نییە کاکە ئەوە ئیشی خەڵکی خوێڕی و لات و لوت و دوور لە ڕووی ئێوە سەخیفە بەڕاستی سیارێکی دامەوە لێ دانراوە تۆ دزە دز سەعات 1:30 ئەڕۆی دەبێ بەنزینە بێت چی پیاوێکی تۆ ڕاکەی جا ئەو کەی ئەو کەی ئیشی پیاوە کاکە ئەوە ئیشی خوێڕیە ئەگەر کێ پیاوە بەرامبەر بە خۆم بوەسێ بەرام بە خۆمەوە بکە ئەو چیەکە سیارەی خوێڕی چیە کاک گیان ئەرە وەڵا ئەوەیە کاکیش عیبە عیب کاک بەڕاستی عیبە بەڕاستی ئینسانێک یەک تۆ شەرەفی هەبێ یەک تۆز کەرامەتی هەبێ یەک تۆز ئابڕووی هەبێ کاری وا ناکا بەڕاستی ئەو کارە کاری ئینسانی دەبەنگە کاری ئینسانی خوێڕیە لە حەقیقەتا کورد و کرمانج پێ بڵێم والله کاری ئینسانی دایع و سەجادەیە ئەو با باشە ئەو شتە بزانن ئەگەر کەسێ ئەونە ئابڕوو شەرەف و کەرامەتی هەبێ بەڕاستی کاری وا ناکات بەس کەسێک کە شەرەف و کە نامەرد بوو کە شەرەفی نەبوو کە کەرامەتی نەبوو بۆ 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 500 دلار ئەو کارە ناکا بەڕاستی ئەرا وەڵا نەبابە ونبوونی نییە ئەدۆزێتەوە تەواو اینجا هەڵوێستی خەڵک خۆشەویستە لەم دوو ڕۆژەیە بە سەدان تەلەفۆنم بۆ هاتەوە بەڕاستی باش نییە من دڵنیام لەوە لەم دوو ڕۆژەیە بە تایبەتی کە ئینسان چەندە نائومێد بێت لە گەلی کورد کاتێک کە ئەو هەموو ئینسانە شەریفە ئەناسێ ئەم هەموو تەلەفۆنە ئەم هەموو پەیوەندیە واللە ئازیزان ئینسان هەست بە شانازیەکا بەڕاستی کە ئەم کۆمەڵگایە ئێمە ئەو هەموو ئینسان شەریفەی تیا ماوە خوا وەکیل خۆشەویستان بەس سیارەم وەرگتایە لە دۆست و ناساو ئێستا مەگەر مەعرەزم کرێت ڕەنگە دە سیارەم وەرگتایە بەڕاستی بەڵام تەنها تەلەفونێک کە خەڵک بۆم ئەکا باش نییە کاڵێ کاگارم ئەوە ئەوە لای من هەرچی سامانی ئەم دنیای ئەیهێنێ بەڕاستی هەموو سامانی ئەم دنیای ئەیهێنێ خۆشەویستان ئەو هەموو تەلەفونە ئەو هەموو هەڵوێستە شەرافەتمەندانەی خەڵک ئەو هەموو دڵسۆزیە ئەو هەموو ئیلاقات و پەیوەندیە بەڕاستی خۆشبەختم کە خۆشبەختم بەڕاستی کە ئەو کۆمەڵگایەم ئەو هەموو ئینسانە باشەی تیایە. باش نیە ئەو هەموو ئینسانە شەریفی تێدایە بەڕاستی تەواو ئیتر پارە و مارە و ئەم بابەتانە هیچ قیمەتێکی نییە خۆشەویستانی ئارام محمد بە قوربانی پێڵاوەکانی ئێوە بێ چونکە ئەو هەموو ئینسانە پاک و شەریفە هەیە خۆ من بەخوا پێویستیم بە هیچ نییە ئەو تا ئەو شاڵشم لەبەرەیە بەڕاستی پێویستیم بە هیچ شتێک نییە بەس یەک تەلەفۆنکردنی خەڵک یەک هەواڵپرسینی خەڵک بەخوا هەرچی سامانی ئەم دنیا ئەیهێنێ یەک کەسێک لەو دۆست و خۆشەویستانە کە کە لەو هینە هەیە کە کە لە ئەکاونتەکەی خۆیەوە یەک دێڕێک ئەنووسێ ئەوە ئەو پەڕی هینە دڵسۆزیە و ئەو پەڕی شەرافەتمەندیە بەڕاستی باش نییە چونکە ئەمە کردەیەکە مەسیجێکە پەیامێکە بەڕاستی پەیامێکە مەسەلەن ئەگینا مەسەلەکە سیارەکە نییە ها با باش ئەو بزان ها من خۆم لە لە مۆزوعەکە تێگەم ئەمە ئەڵێ نزیکین لێت ئەڵێ ئەگەر بمانێ ئەتوانین هەموو شتێک بەرامبەری بکەین ئاوایە یعنی یاریەکە بەو جۆرەیە یعنی پەیامێک لە پشت ئەم مۆزوعەوەیە ئەگینا ئەوەشی کە هاتووە خۆی ئەزانێ کە تۆی سیارەی ئەسووتێنی زەرەر بە ئارام ئەحمە ناگەیەنی چونکە ئەمە هۆڵەندایە هۆڵەندا ئەمە کوردستان نییە تێگەی کاکە ئارام ئەحمە زەرەر ناکا بەس پێم ناخۆشە لە بای نەفسی و ئەلبەتەینە ئارام ئەحمە زەرەر ناکا باشە بەس تۆ بێ شەرەفی هاتووی ئەدوێ بڵێ وەڵا لە پشت ئەم ئەم مۆزوعەوە پەیامێکەیە بۆ ئارام ئەحمەد وەڵا منەتە بە پێڵاوەکانی هەموو ئارام ئەحمەد منەتە بە پێڵاوەکانی هەموو کورد بەڕاستی چونکە من خۆم وەکو ئارام ئەحمەد کاکە من خۆم ماڵم ئۆتۆمبیلم سامانم هەرچێکم بێ یەو خەڵکەیە بەڕاستی من لە هەموو تەمەنما هیچ شتێکی تایبەتیم نەبوو خۆشەویستانی ئارام ئەحمەد من پیاوێکی قانعم لە حەقیقەتا بە مانای کەلیمە قانعم من چاوچنۆک و ئارم بابەتانە نیم من سەرپەنایەک مەبێ تیا بژیم ماڵێک مەبێ تیا بژیم هیچ کێشێکم نییە بەڕاستی سیارە سووتانوە خۆ هینم هەیە کاکە خۆ سکۆتەرم هەیە سکۆتەرەکە بسووتێنی مام پاسکیلم هەیە کاکە دوو دانە پاسکیلیشم هەیە ئێ خۆم هەموو بە تۆ ناسووتێ کاکە کەواتە پەک ناکەوێ کاکە سەری بێ سەری بێ ڕسق لە ژێر خاکایە کاکە گیان خۆتان ماندوو مەکەن بەڕاستی ئارام ئەحمەد بەو شتانە بەو شتانە باید تێک ناشکێ کاکە گیان بە سەیارە و زەرر و زیان و ئالم بابەتانە بەخوا تێک ناشکێم بەخوا بەخوا لەو سەجادەیە کەسانێکیش بێن بیشم کوژن ئێشتا هەر من قازانجەکەم با باش بیزانن چونکە بۆ لەبەرەی ئینسان بە شانازیەوە بکوژرێ باشترە لەوەی کە بەسەر شۆڕی بژی باش نییە تەواو بە ئینجا بە درێژای ئەو هەموو ساڵەیش هەمیشە ئەو قسەیەم کردەوە ئێشی کەمەوە خۆشەویستان من هیچ شەڕێکم بۆ خۆم نەکردووە بەڕاستی من نە شەڕم لەگەڵ پارتیا هەیە نە شەڕم لەگەڵ یەکێتیا هەیە نە هیچ ئەو شەڕی کە من ئەیکەم شەڕی خەڵکە بەڕاستی باش نییە شەڕە دژی ستەمکاریەک کە لە باشووری کوردستانە هەیە چونکە من هەمووتان ئەزان کە من لە ئەوروپا ئەژیمەوە 28 ساڵە خۆشەویستانی من لە ئەوروپا ئەژیم ماڵم هەیە ژیانم هەیە گوزەرانم هەیە هەموو شتێکم هەیە کاکە ئیشیشم هەیە کاریشم هەیە ئیشیش نەکەم بەخوا مام سۆشیال هەر بەخێومەکە ئەگەر ئیشیش نەکەم بەڕاستی جا لە قسەکەم تێبگەن کاکە یعنی من لێرە هەر ئەژیم بەخوا قەسەم بەخوا قەسەم 28 ساڵی ڕەبەقە ئەم ئارام ئەحمە لەم هۆڵندایە هەیە یەک شەو لە بیرم یە کارەبا کوژایەوە یەک شەو لە بیرمی هەر ئالەم شوقەیا بووم سارد بوو کارەبا کوژایەوە نازانم کێشەکە چی بوو نزیکەی دوو سەعات باش نییە لە دوای هەفتەی ئایندە حسابەکەم 40 ئیرۆی تێ هاتبوو وتم خوایە ئەو 40 ئیرۆیە چییە سێرەکەم لە کارەباکۆ بۆم هاتووە لە ئەلکتریکۆ بۆم لەو کۆمپانیای کارەباکۆ بۆم هاتووە باش نییە اینجا نامێکیش هاتبوو ئەڵێ منی فڵان کەس ئەو 40 ئیرۆیە کە بۆ دابەزیوە هینی ئەو دوو سەعاتەی فڵان شەوە کە کارەبا نەبووە باشە من ئالەم وڵاتە ئەژیم ئالەم وڵاتەیە خۆشەویستان کە دوو سەعات کارەبا ببڕێ بۆ دوای هەفتەیە 40 ئیرۆ بۆ دابەزێ بڵێ دوو سەعاتە کارەبا بڕاوە 28 سەعات ساڵی ڕێک ئەم ئەم دوو سەعاتە کارەبا بڕابێ کارەبا بە حاتی نەبڕێ لە ژیان تا ئاوی گەرم لێ نەبڕێ لە ژیان تا ئاوی سارد لێ نەبڕێ لە ژیان تا کاکە گوێ لە زەڕەی کەرەوە نییە کاکە گوێ درێژ کوڕی حتا گوێ بە سەدفەی گوێ لە گریانی مناڵەوە نییە هەموو شتێک ئارامە هەموو شتێک ئازادە لەم وڵاتی هۆڵەندایە خۆشەویستانی ئارام ئەحمەد قوربانی ئێوە شاڵەکە لە خزمەتتانە خۆشەویستانی من باشە ئیتر یعنی هەموو شتێک بەردەستە من ئەگەر شەڕی خۆمم بکردایە وەڵی پێویستیم بەو شەڕە نەبوو بەڕاستی من شەڕی خەڵکم کردو لە پێناوی خەڵکا کردمەوە بەڕاستی کاکە نا من ئیشێکم پێ کردی پارتی چیە کاکە وەکو هەموو ئەو هەزاران کە ملیۆن بە ملیۆن کورد لە ئەوروپا و ئەمریکا و ئەوانە هەیە هەمووشی خەریکی ژیانی خۆیەتی ساڵێ لێرەیە دوو جار بۆ کوردستان پیاسەی خۆیەکە ئەچێ بۆ تەگەڵۆ بیارە بۆ پیاسە بۆ پێنجوێن کاک عالەم بابەتانە کورە کاکە زەلامەیە خەڵکی مەنتیقەی کەرکوکە شاری کەرکوک کەچی ئێسێکەم لە لە پێنجوێن تەلەفۆنم بۆ ئەکا لە کەبابخانەکەی نوری عەزەباوەلێەوە کاک ئارام گیان چۆنی ئەوە من لە لای کاک نوری عەزەباوەلێ کەباب ئەخۆم لە کەبابێکی خۆشی ئەجا کاک نوری یادی بەخێر ئەڵێم ئاخر کاکە ئەی هاوار تۆ ئەگەر ئەگەر تۆ نادەوێ هینکەی تۆ لە کەرکوکی ئیشت چییە بە پێنجوێن ئەی هاوار کاکە تۆ ئیشت چییە بە کەباب لە کەرکوک کەبابێ لە پێنجوێن چەند چەمە تۆ بۆچی بۆی ئەڵێ کاک ئارام هەر بزان باین پێنجوێن چۆنە. ئا 28 ساڵە من ئەو ڕێگەیشم لێ گیراوە خۆشەویستان بەخوا ئەگەر لەبەر خاتی خۆم بۆیە بەخوا بۆ بەژۆندی خۆم بکم بمکردایە خۆشەویستان کورە کاکە بووم بە پیاوی یەکێتی بووم بە پیاوی پارتی بە پیاویش نەرم بە یەکێتی کاکە بخۆم بە پارتی بە حسێ بشێ ژیانی خۆشم دا ئەنا و لە سێمایشا پیاسە مەکە ئەو هەموو عالەمەکە یەکێتیە کاکە کەواتە شەڕەکە شەڕی خۆم نییە خۆشەویستان کاکە من پەکم ناکەوێ لە حقیقەتا واللە بە ویژدانم ئاوە بەیانی کاکە گیان حەد بەیانی کاکە یەک تەلەفۆن بۆ باڤڵ تاڵەبانی بکەم ئاوا بڵێم کاکە چۆنی باشی یەمەوە بۆ سلێمانی ئەڵێ کاکە بەخێوی لەسەر ئەو چاوانم ئەڵێ من لە دەباشان پێشوازی لێکم بەخوا دڵنیایشم لەوە ئەم لە باوەشیشم پێ ئەکا و ئەی ئێوە ئەیشی بین لە تەلەفزیۆن و شتەوە و ئەلم بابەتانە ئەگەر خۆم بمەوێ بەڕاستی کاکە گیان کەواتە هیچ کەسێ حسابی هەڵە نەکا لەسەر ئارام ئەحمەد باشە ئارام ئەحمەد عەقڵی هەیە ئەگەر ئەگەر ڕێگەی پارە و ڤێللا و ژیانی شاهانەم هەڵبژاردایە بەخوا ڕێگاکەی ئەزانم کاکە ئاسانترین ڕێگەیشە بۆ ئەگەدایتە ئەرە وەڵا ئازانترین ڕێگەیە کاکە خەڵک هەیە چوار قسەی قۆڕی کردووە لە ئەمریکا شوقیان بۆ کردووە بە 480 هزار دۆلار کاکە ژیان یەکێتی بۆی کڕیوە خۆتان نەزان باسی شێکەم کاکە یەک شوقە یەک خانوو کە ڕەسم وشێکی بڵاو کرایەوە لەلایەن ئەو بەشدار بازیانیەوە بە 480 هزار دۆلار شوقیان بۆ کڕیوە کاکە ژیان ئێ بۆ بۆ چڵۆکێکی وای بکڕن بەخوا بۆ ئارام ئەحمەد زیاتریش دەکڕن کاکە گیان ئەگەر قەسم پارە و دەوڵەمەنی و ژیانی شاهانە و ئەمانە بۆیە بەخوا برام ئاسانە ئەو مۆزوانە کاکە بۆیە نارەکانم دەمیان داخن کە دەمیان داخن کاکە من ئیمتیحانی خۆم ماوە من 28 ساڵ 30 ساڵ لە تەمەنی خۆم داناوە کاکە خۆمە هەروە هەوانتە نییە تۆ دابنیشی قسەی خۆر بۆ ئارام ئەحمەقی بەڕاستی لەبەرەوە سیارە سووتاندن ژیان هەموو شتێکیشم بسووتێنن بەڕاستی من مێژ میوانم نییە من شانازی بە خۆمەوە کەم کە لەم ژیانەیە هەم دژی دەسەڵاتی ستەمکاری ڕاوەستاوم تەنها ئەمە شتێکی تر نییە دووبارەشی یەکەمەوە و دڵنیایش بە هەموو لایەکتان دەدەم ئەو کەسەی کە ئەو کارەسات ئەو شتەی کردووە و ئەو سیارەی منی لەو بەدرگایە سووتان دڵنیا بن لەوە دڵنیا بن لەوە ئەدۆزێتەوە ئەوە لەوە دڵنیا بن بەڕاستی هیچ مەجالی تیا نیە خۆشەویستان بۆیە چونکە من ئاگام لێ ناتوانم هەموو شتێ بڵێم چونکە هەڵیان کردو هەڵە لە ئیشەکەیان مادەم هەڵیان کردو دڵنیا بن کە دۆزێتەوە ئەوە ئەوە ئەوەی تر من قەوتان پێدەم خۆشەویستان لەبەر تەواو من ئیتر قسە ناکەم سپاس بۆ هەمووتان خۆشەویستانی ئارام ئەحمەد بۆ هەموو ئەو ژن و پیاوە بەڕێزانەی کاک سۆرانی عەزیز کە نامەیان بۆ ناردووم تەلەفونیان کردووە کە پۆستیان کردووە لەسەر ئارام ئەحمەد لەسەر ئەو ناهەقیە بەرامبەر بە ئارام ئەحمەد کراوە لەسەر ئەو هێرشە سەخیفیە چونکە ئەوە ترۆرە کاکە بەڕاستی ئەوە ترۆرە تۆ بێن لە بەدرگاکە تا سیارەکە بسووتێنن ڕێک وەکو خۆش ترۆرکەن خۆشەویستانی چ فەرقێکی هەیە بەڕاستی خۆ ترۆرکردن هەرەوە نییە بێن فشێکە بێن بەسەرتەوە ئەوی جۆرێکە لە ترۆرکردن بەڕاستی کاکە ترۆری ماڵیە بە مانای کەلیمە کاکە بەرحاڵ من ئیتر قسە ناکەم خۆشەویستان هەتا کاتێکی تر بەخواتان ئەسپێرم هیوادارم کەوتان باش بن ئەو شتانە هەر هەمی بڵاو کەنەوە بە تایبەتی ئەو مەسلەی هەولێر و ئەو هەموو دزی و فزیەی مەسول و نێچیر و ئالم بابەتانە هیوادارم کە بڵاوی کەنەوە بۆی هەموو کورد بزانێ کە تەنها لەو لەوە چی ئەگوزەرێ لە بنەماڵەی بارزانی کە بردویانە مەسرور نێچیر ئەمە تاوان بەشێکە کە خەڵک ئەیزانێ دەیان شیوای شەیە کە هێشتا هیچ کەسێک ناناسێ نازانێ بەڕاستی خۆشەویستن ئیتر خواتان لەگەڵ هیوادارم کە لە ئارامییا بژین حورمەتم بۆتان هەیە ئێمە هەروا بەردەوام بین لەسەر نەقدی خۆمان لەسەر قسە باسەکانی خۆمان و ئیتر هەتا لە ژیانا مابین خواتان لەگەڵ خۆشەویستانی من بەخێرچن شەوتان شاد.